بەڵێ بەڕێزان دەچینە کۆتا تەوەرمان وەک هاوکارم ئاماژەی پێکرد کە تەوەرێکی تەندروستیە و باس لە کاریگەری گەرما لەسەر پێست دەکەین بزانین چۆن لە وەرزی گەرمادا پێستمان بپارێزین گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان زۆر بەڕێز دکتۆر هێمن زەمان پسپۆڕی نەخۆشیەکانی پێست کاک دکتۆر زۆر بەخێر بێیت سپاس بۆ ئامادەبوونت. دکتۆر گیان بەخێر بێت. سپاس. کاک دکتۆر سەرەتا با لەوە بپرسین زانین چۆن پێستمان بپارێزین لە وەرزی گەرمادا؟ پارێزگاری کردنی پێست لە هەموو وەرزەکانە پێویستە گرنگی خۆی پێ بدرێت. هەڵەیەکی زۆر باو هەیە دووبارە ئەبێتەوە و ئەزانرێت کە زیانەکانی تیشکی خۆر بەهۆی گەرمیەکەوەیەتی نەک و تیشکەکە. تەبعەن گەرمێکە خۆی کاریگەری خۆی هەیە و تیشکەکەش کاریگەری خۆی هەیە بەڵام زۆرترینی ئەو گرفت و مەشاکیلانەی کە دروستە بێت تیشکی سەروەنەوشەیەکە کە دروستیەکات. جیاوازی ئەم تیشکەش لە هیچ وەرزێکا نییە، بەڵام بەرکەوتنەکە لە وەرزی بەهار و هاوینا زیاترە وەکو لە وەرزی زستان و پاییزە لەبەرئەوەی کە ڕۆژ درێژترە ستوونبوونی تیشکی خۆر زیاترە بێت و ئاکات زیاتر بەرکەوتن هەبێت ئەگینا بەرکەوتنی هەمان نزبە لە تیشکی خۆرەکە لە زستان و لە هاوینە کاریگەریەکی جیاوازێکی ئەوتۆی نییە بۆی کە زیان لەسەر پێست دروست بکات. کەواتە بوونی ئەم تیشکەی و لە هەموو وەرزەکانیشا هەیە؟ بەڵێ بە دڵنیاییەوە، بەڵام بۆ نمونە ئێمە لە وەرزی زستانە بە تایبەتی لە ڕۆژێکی هەوراویە ئەم هەورە بە نسبەی لە سا 55 بۆ 60 ئەم ئەم تیشکی سەروێشەیە فلتەرەکات بۆیە کاریگەریەکەی کەمترە بێتەوە. بەڵام ئەگەر ڕۆژێک لە زستانیشا بێت و هەور نەبێت بەرکەوتنی خۆرەکە کاریگەریەکی تەواوی ئەبێت نسبەکەی زۆر زۆر نزیکە وەکو لەوەی کە لە وەرزی هاوین و گەرمادا بەرکەوتنەکە دروستە بێت هەنێ لەو لەو کاریگەریانەی کە لە وەرزە گەرمەکانە کە باسەکرێت بۆچی زیاتر کاریگەر لەبەرەوەی کە لە وەرزە گەرمەکانە لەوانەیە بەهۆی شێوازی ژیانی هەمومان تۆزێک چوونە دەرەوە زیاتر بێت بە تایبەتی لەوەی کە وڵاتی ئێمە بەداخەوە کە وڵاتێکی کشتتوکاڵی بوو ئێستا پشتگوێ خراوە لە وەرزی هاوینە بەرکەوتنی خۆر بەشێکی خەڵکانی زۆر بەرکەوتنێکی زۆری بێت لە بەهۆی کشتتوکاڵەوە وەکو لە وەرزی زستانە لە هەمان کاتا کۆمەڵە حاڵەتی ترمان هەیە پەیوەندی بە گەرمی تیشکی خۆرەکەوە هەیە ئەمانە زیاتر چێتە بواری هەناوی پزیشکی هەناوی با بڵێین وەکو تاوبردن بەهۆی بەرکەوتنی گەرمیەکی زۆرەوە و لەزدانی بڕێکی زۆر شلەمەنی و ئەمانە کە لە زمنی پسپۆرەکی ئێمەدا نییە بۆ ئێمە زیاتر گرنگی لەسەر چۆنێتی خۆپاراستنی ئەم تیشکی خۆرە ئەکەین کە بەهۆی تیشکی سەروشەوە دروستە بێت لە وەرزی هاوینانە ئەگەر پێویست بەوە کات کە جلوبەرگێک لەبەر بکرێت ئەم جلوبەرگە تاوەکو داپۆشرا بێت باشترە بۆ نمونە لە جیاتی کە قۆڵ کورت بێت قۆڵی درێژ بێت چونکە بەرکەوتنی تیشکی خۆر بۆ هەر شوێنێک لە شوێنەکان کاریگەری خۆی جێ ئەهێڵێت ینی بۆ نمونە گەر کەسێکی سەردانی منەکە لە کلینێک کە سەیری دەستەکانی یەکەم ئەزانم کە ئەم کەسە شوفێری زۆر ئەکات تەنانەت ئەگەر خانمیش بێت چونکە کە شوفێری ئەکات دەسەگرێ بە سوکانەکەوە ئەم شوێنەی کە دەستەکانی زیاتر بەرکەوتنی خۆری بەر خۆر لێدا وای واکات کە خراپتر ببێت کاریگەرەکانی زوو پیربوون و تێشکانی کۆلاجی زیاتر لەسەری دەرەکەوێت لەبەرەوە هەموو ڕێگاکان ئێمە لە بچووکترین نمونەوە بەکارهێنانی تیشێرتێک یاخود خەمیسێکی قوڵکۆرت و درێژەوە دەستی پێ بکەین تاوەکو ئەوەی کە تۆ کەمترین کات لە ڕۆژێکا بەرکەوتنت هەبێت ئەوە یارمەتیدەرێکی باشە بۆی کە پێستت بپارێزێت و تەندروستیەکی باشتری هەبێت. کەواتە کاک دکتۆر ئەو تیشکی خۆرەی ئەگەر بەر هەر شوێنێکی جەستەت بکەوێت کاریگەری لەسەر پێستت دەبێت بۆ نموونە ئەگەر وەک ئەوەی کە ئاماژەت پێکرد بەر دەست بکەوێت کاریگەری دەبێت لەسەر پێستی دەموچاو؟ بەرکەوتنەکە بەرکەوتنی کاریگەری ڕاستەوخۆ دروستەکات لەسەر ئەو شوێنە کاریگەرەکە دروستەکات ینی ئەبێتە هۆی بۆ نمونە تێشکانی کۆلاجین و خلای لاستیکی لەو شوێنە کە بەری ئەکەوێت ینی هەندێک کەس هەیە کە ئەزانێ کاریگەرێکە بەم ڕادەیە و شوفێری زۆرەکات هەڵەسێ بەکارهێنانی دەستکێشی پەڕۆ ئەم ینی ڕێنمایەکەین ئەڵێن کە تۆ توانیت دەستکێشی پەڕۆ بەکاربێنە یاخود ئەتوانی لەگەڵ بەکارهێنانی دژەخۆر بۆ دەموچاوە بۆ دەستەکانی شت بەکاری بێنە یا بۆ ملی شت بەکاری بێنە هەر شوێنێک کە خۆر بەریەکەوێت ڕاستەوخۆ لەسەر ئەو شوێنە کاریگەرەکە دروست دەکات. کاک دکتۆر باست لە دژەخۆر کرد کە یەکێکە لەو ڕێکارانەی هەمیشە پزیشکەکان ئەڵێن دژەخۆر بەکاربێنن ئەو هەڵە باوانە چین ئێمە لە بەکارهێنانی دژەخۆر یاخود sunblock ئەوەی نامە نازناوەکەی بەکاریێنن چییە بەکاری دێن زۆر جار خەڵک ڵێن خۆ من بەکاریشێن وچم بەر خۆرەتاو بەڵام ئێرەم سووتاوەتەوە کزاوەتەوە ڕێنمایە زانستیەکانی بۆی سوودی لێ وەرگین کە بەکاری دێنین. بەڵێ گرنگترین ڕێنمایەکان ئەوەیە کە هەڵبژاردنی دژەخۆرەکە بەپێی پێستی ئەو کەسە بێت. بۆ نمونە گەر کەسێک پێستی وشک بێت دژە خۆرێک بەکاربێنێ بۆ پێستی چەور بێت پێچەوانەکەی خۆی بێت گرفتی بۆ دروستەکات دژە خۆرەکە لەسەر پێستی ناوەستێت لەوانەیە تووشی هەستیاری بکات زیاتر پێستی وشکە بێتەوە و ئاسوودە لەگەڵ لە خۆمانەوە نییە بچین بیکڕێ ئەبێ پزیشکێکی پسپۆر پێست لانی کەم بۆ جاری یەکەمیش بێت وا بڵێ ڕێنمایی بکرێت لەلایەن پزیشکێکەوە بۆی کە پێستی ئەو کەسە چ جۆرێکە و چ جۆرێکی بۆ بەکاربێنێت لە دواییە توانێت لەسەر ئەم ڕێنمایی هەموو جارێک بەردەوام تازەی بکاتەوە. سەبارەت بەوەی کە تۆ کە دژە خۆرێک بەکارهێنیت ئەو دژە خۆرە کاریگەریەکان زۆرترینیان تەنها دوو کاتژمێرە واتە تۆ ئەگەر شش کاتژمێر لە دەرەوە بیت دەبێت دوو کاتژمێر جارێک یانی دوو جار دووبارەی بکەیتەوە. ئەم خاڵە زۆر گرینگە دکتۆر ڕەنگە زۆر جار خەڵک بەیانی یەتە دەرەوە خۆرێک بەکار بێنێ ئیتر پێی وابێت تەواو دوو کاتژمێری بەسەرا چوو تۆ پێویستە تازەی کەیتەوە یانی پێویستە تازەی بکەیتەوە دەم و چاو بشۆ یا هەر یەکسەر بەکاری بێنیت. بەپێی حاڵەتی کەسەکە گەر کەسە بێت و ئارەقکردنەوەیەکی زۆری هەبێت و پێستی زۆر چەور بێت و چەوریەکی زۆر دەربات و ئەمانە کاریگەری لەسەر تێکچوونی دژە خۆرەکە هەبێت ئەوە وا باشە کە دەموچاوی بشواتەوە ئینجا دژە خۆرەکە بکاتەوە ئەگەر هیچ کام لەم گرفتانەی نەبێت ئەوە وا باشە یەکسەر بەسەر دژە خۆرە کۆنەکە تازەکە بەکاربێنێتەوە چیلێکی تری بەکاربێنێت اینجا لەگەڵ بەکارهێنانی دژە خۆرەکە ئەبێت نسبەی دژە خۆرەی کە بەکاریێت کیفایەت بێ بۆ ئەوەی کە فیلمێک تەبقەیەکی تەنک لەسەر پێستەکە دروست بکات یعنی هەر ئەوە نییە کە بە حاڵ بڕێکی زۆر زۆر کەم زۆر زۆر کەم بەکار بهێنرێت چونکە ئەبێ ئەبێ لە زمانی ئینگلیزیا پێوتێت thin film ئەبێ تەبقەیەکی بچووک لەسەر پێستەکە دروست بکات بۆی کە کاریگەریەکە دروست ڕەزیلانە نابێ ئەبێت جوان بەدڵنیایەوە ئەبێت ئەبێت جوان پێستەکە دابپۆشێت. زۆر وەک دەزانین کە دوو جۆر ینی دژەخۆر هەیە مەبەستم لە پێکهاتەکەی هەیە بێ مەیکەپەوە هەشە لەگەڵی ئایەتی کەواتە سوودی کامیان زیاترە زۆر جار باس لەوە دەکەن کە ئەویان کە سادەیە ینی ڕوونە هیچ مەیکەپێکی تیا نییە ئایا ئەمە لە ڕووی پزیشکیەوە لە ڕووی زانستیەوە ڕاستە؟ خۆی ئەگەر ئەو کەسە زۆرێک لە خانمان دژەخۆر بەکارهێنن لەسەر دژەخۆرەکە foundation ی لێ ئەیەن ئەمە ڕێگەیەکی باش نییە بەڵام ڕێگەیەکی ناچاریە ئەگەر خاتونێک بێوێت لە دوای دژە خۆر foundation بەکاربێنێت ئەوە ئەم دژە خۆرانە بەکاربێنێت کە خۆی foundation ی تایە باشترە تەبان لە نێوان ئەم دوانەشا کە تۆ پرسیارت کرد بەدڵنیایەوە ئەمەیان باشترە کە foundation ی تیا نییە چونکە concentration و دابەشبوونی مۆلکولەکان لەم جۆرەیاندا کە foundation ی تایە ناگاتە ئەو ڕادەیە کە بەبێ foundation ە بۆیە ئەمە بەکاربهێنرێت کە foundation ی تیانە بەڵام بۆ کەسانەی کە ئەیانەوێت بۆ تایبەتی بۆ خانمان ئەیانەوێت لە دواییە foundation یش بەکاربێنن هەر دژە خۆرەکە کە tinted ە یاخود خۆی foundation ی تیا بەکاریبێنێت باشترە. کاک دکتۆر هیچ جۆرە دژەخۆرێک هەیە کە کاریگەری هەبێت لەسەر کەمکردنەوەی پەڵە؟ زۆر جار ئەبینین کە خانمێک ئەڵێ پەڵەیەکی زۆرم هەبووە بەڵام بە بەکارهێنانی جۆرە دژەخۆرێک هەستم کردووە کە پەڵەکەم کاڵ بۆتە یاخود بەرەو نەمان ئەچێت وەک دەزانین کە لە ڕووی پزیشکیەوە پەڵە زۆربەی پزیشکە بەڕازەکان ئاماژە بەوە دەکەن کە چارەسەرێکی بنەبڕی نییە بەس ئەتوانرێت کاڵ بکرێت یاخود کۆنتڕۆڵ بکرێت. بەڵێ زۆرترینی ئەمەی کە ئەم بۆچوونە زیاترین پەیوەندی بەوەوە هەیە کەسە کە دژە خۆرەکە بەکارێنێ کاریگەری تیشکی خۆر لەسەر پێستی کەمەبێتەوە تەبان پەڵە لەسەر دەموچاو هەموو جۆرەکانی پەڵە لەگەڵ ئەوەی پێی dermal pigmentation انەی کە هەمانە وەکو شڵی و کونجە و ئەمانە هەمویان بە بەرکەوتنی تیشکی خۆر تۆخترە بنەوە پێچەوانەکەشی ڕاستە ئەگەر تۆ بەرکەوتنی تیشکی خۆرت کەم بێت کاڵتر ئەبێتەوە بۆیە کەسێکی دژە خۆر بەکارهێنێت زۆرترینی دژە خۆرەکان مادەیەکی دژە پەڵیان تیا نییە بەڵام بەهۆی ئەوەی کە کاریگەری خۆرەکە لەسەر پێستەکە کەمەکەنەوە ئەو کەسە بە دڵنیاییەوە هەست بەوە کات لە دوای ئەوەی کە فەترەیەک بە باشی دژە خۆر بەکارهێنێت هەستەکات کە پەڵەکانی کاڵتر بۆتەوە یا کەمتر وەکو جاران پێوەی دیار نییە لەبەرئەوەی کە ڕۆژانە بەردەوام خۆرەکە کاریگەری نییە لەسەر ئەوەی کە melanocyte ەکان چالاک بکات و ڕەنگی زیاتر دروست بکات و پەڵەکە تۆختر دەرکەوێتەوە. کاک دکتۆر بەدەر لە لە پێستی ناوچاو دوو بابەتی تر هەیە کە ئەویش باسمان لەوە کرد ئەزانین لە کۆمەڵگای ئێمە ڕێژەیەکی زۆر لە گەنجان کورە ئێستا خانمانیشی هاتووتە سەر تیشێرتی قۆڵ کورت لەبەرەکەن یانی قۆڵێک ئێستا مە. من خۆم زۆر جار کە تیشێرت لەبەر ئەکەم ڕەنگی ئێرە هەتا ئێرە زۆر تۆختر ئەبێتەوە ڕەنگە ڕەنگی گۆڕێ لەگەڵ با بڵێن لە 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 قۆڵ بەرەو سەرەوە هیچ زیانێک بەدەر لەو لە گۆڕانی ڕەنگەکەی واتە هەر تێکچوونی ڕەنگەکەی ناشرین بوونی حاڵەتی هەناوی یاخود گرفتێک دروستەکا بۆ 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 مرۆڤەکە بە تایبەتی ئەو کەسانەی کە باس لەوە کەن ڵێ خاڵمان هەیە ئایا دە بەرکەوت لێدام خۆر ڕاستەخۆ لەو خاڵانە بدا بۆی باشە یا بۆی خراپە یان بە پێچەوانەوە بێ خۆر لێ بدا باشترە؟ گۆڕانی گۆڕانی ئەو ڕەنگی پێستە بە تایبەتی لەمانەی کە جۆری پێستیان جۆری سێ بەرەو سەرەوەیە واتە ئەمانەی کە پێستیان گەنمیە یا بڕۆنزیە یا ئەسمەرە ئەم ئەسمەر بوونە ئەمە بەشێکە لە سیستەمی فسیۆلۆجی و بەرگری جەستەی ئینسان کاتێک کە ئەم پێستە ئەسمەرە بێت بەشێکە لە سیستەمی فسیۆلۆجی چونکە بە بەرکەوتنی خۆرەکە خانەکانی melanocyte چالاکە بن و میلانی زیاتر دروستەکەن پێستەکە تۆخترە بێتەوە لە هەمان کاتدا ئەم تۆخبوونەوە پێستەکە لە زیانەکانی تیشکی خۆر ئەپارێزێت بۆیە ئەو کەسانەی کە پێستیان ئەسمەرترە ڕوودانی سووتانی ڕووتانی سووتانی پێستیان کەمترە کاتێکی ڕوودانی سووتانی پێست کەمترە بێت مەترسی توشبوون بە سێرپەنجە کەمترە بێت ئەمانە کەسانی کە جۆری پێستیان لە خوار سێوەیە واتە کاڵەکان سوروسپین بە بەرکەوتنی تیشکی خۆر هەم پێستی دەست و هەر شوێنێکی تریان بێت کە بەر خۆرەکەوێ یاخود دەموچاویان لەگەڵ کاتدا لەوانەیە سووتان دروست بکات دووبارە بوونەوەی زۆر سووتانی ئەم پێستە مەترسیەکی زۆری هەیە لەسەر دروستبوونی شێرپەنجەی پێست جگە لەمە بەرکەوتنی خۆرەکە خۆی کۆمەڵی حاڵەتی تر دروستەکە وەکو actinic keratosis خۆی actinic keratosis ەکە واتە هەر actinic بە مانای خۆریەت پێستەکە لەو شوێنە زبرە بێت بە شێوەی پەڵەی زبر دەرەکەوێت ئەم ئەم پەڵانە کە چارەسەر نەکرێت وردە وردە قوڵەبن و ئەبێتە هۆی خانەی شێرپەنجەیی لەم شوێنە دروست ئەکات و ئەو کاتە ناچارە بێ کەسە پەنا بەرێتە بەر نەشتەرگەری ئێمە چەندین جۆریشمان هەیە لەم شێرپەنجەی پێستا وەکو basal cell carcinoma squamous cell carcinoma و شێرپەنجەی خانەکانی ڕەنگ melanoma خۆشبەختانە جۆری melanoma لە وڵاتی ئێمە کەمە کەمە جۆرە کوشندەکەیانە هەر لە پێستەوە دروستە بێ بەڵام تەشەنا کات و گازێتەوە بۆ ئەندامەکانی تری جەستە ئەم جۆرە شێرپەنجەیە لە وڵاتانی وەکو ئەمریکا و ئوسترالیا و نیوزلەندا و لەم شوێنانە زۆرە و گرفتی بۆ جەرگ خەڵکیش دروست کردووە بەڵام خۆشبەختان لە وڵاتی ئێمە کەمە دوو جۆرەکەی تری کە basal cell carcinoma و squamous ە وجودیان هەیە بەڵام ئەمانە زیاتر local ین metastasis ناکەن بگوازێنەوە بۆ ئەندامێک تری جەستە و ئەتوانن لە ڕێگەی خۆپاراستن و چارەسەرکردنی شوێنەکەیەوە حاڵەتەکە چارەسەر بکرێت. کەواتە لەناو کەوانەیە مژدەیەکی خۆش بوو واتە ئەسمەرەکان وا نیای کێشەمان هەیە بە هیچ سپی نابینەوە بەس کە کەمترین مەترسیمان هەیە بۆ توشبوون بە شێرپەنجەی پێست. بەڵێ لەبەرئەوەی کاریگەری پارێزگاری ئەم tanning ە باشترێکە وەکو لە سپی پێستەکان کە پێستیان ئەسووتێ بە خۆر. ئەسمەرە حیکمەتێکی تیایە ئەم ئەسمەری ئەوە ئێستا بۆم دەرکەوت باشە. هەندێ حاڵەتیشمان هەیە کە کەسانێک کە بینین یانی پێستێکی زۆر سپی و ناسکیان پێوە بەڵام ئەشچنە بەر خۆر بە هەمان شێوەی یانی لەوانەیە لەگەڵ کەسێکا بچنە بەر خۆر کە پێستێکی جیاوازیە بێ ئەسمەر بێ بەڵام دەبینی کاریگەری ئەو خۆرە زۆر لەسەر پێستی ئەو کەسە دروست نابێ یاخود پەڵە لەسەر پێستی دروست نابێت ئایا ئەمە ئەگەڕێتەوە بۆ جیناتی ئەو کەسە خۆی بۆ ماوەیی کە پێستیان ئاوا پاک و ساف ئەبێت یاخود هۆکارەکەی چیە؟ بەڵێ ئەمە ئەمانەی کە پێستیان سوور و سپییە زیاتر بە بەرکەوتنی تیشکی خۆرەکە ئەسووتێن تێشکانی کۆلاجین و سووتانی پێستەکە تیانا ڕوو ئەیات بۆیە tanning نابن یاخود ئەسمەر نابن بەڵام ئێمە لێرە باسی ئەوەمان کرد کە ینی هۆکاری ئەوەی کە ئەوان شێوازی پێستەکان بەو شێوازەیە یانی بەرکەوتنی تیشکی خۆرەکە کاریگەری سووتان و لەسەر پێستەکە دروست ئەکات ئێستا ئەگەر ئەگەر لە یەک خێزانێکە دوو کەس هەبن یەکیان ئەسمەر بێ یەکیان سپی پێست بێت ئەگەر بە یەکەوە گەشتێ بکەن بەرکەوتنی خۆریان هەبێت کاتێک کە ئەگەڕێنەوە ئەم کەسیان کە کە پێستی ئەسمەرە یاخود گەنمیە سیرەکەی زۆر ئەسمەرتر بووە بەڵام ئەو کەسێک کە سوور و سپیە سەیرەکەی پێستی زۆر سوور بۆتەوە و زۆر جار ئەگاتە ڕادەی سووتان، پێویست ئەکات چارەسەر، چۆن پێستێک بە ئاوێکی کوڵاو ئەسووتێت بە هەمان شێوەوە بە خۆرەکە ئاوا ئەسووتێت. بۆیە حاڵەتی دروستبوونی پەڵە و نەمەشەکان و کۆمەڵێ لەو حاڵەتانەی کە بەهۆی چالاکبوونی خانەی میلانسیتەکان ڕوودەدات لە پێستی ئەسمەرا زیاتر ئەبێت و لەوانەی کە پێستیان کاڵە. ڕوونادات، بەڵام ئەمان لە بەرامبەردا گرفتی تریان زیاتر بۆ دروست دەبێت وەکو تێکشکانی زیاتری خەلای کۆلاجین و سووتانی پێستەکەی. زۆر باشە کاک دکتۆر باست لەو حاڵەتە کرد کە زۆر جار ئەچنە دەرۆن بەسەر هەموومانا هاتووە لەوانەیە کە هاتبیتنەوە ماڵەوە سەیری پێستمان بکەین سووربوونەوەیەکی پێوە دیار بێ لەو حاڵەتەیا چی بکرێ باشترە بۆ ئەوەی کە کاریگەری ئەو خۆرە زۆر لەسەر پێست نەبێت زۆربەی خانم زۆر جار ماست بەکارەهێنێ وەکو چارەسەرێکی سەرەتایی لە ماڵەوە ئایا ئەمە ڕێگایەکی دروستە؟ هەر جۆرە ماستێکە بێ بەکاری هێنێ. خۆی بەکارهێنانی مەسەلەن فکرەی بەکارهێنانی ماستەکە لەبەرئەوەی ماست بڕێکی زۆر لە ئاوی تایە ئەم اینجا ماستەکە لە هەموو کاتێکدا ساردە فێنکە ئەمانە ئەهوەنیەک هێمن بوونەوەیەک بە پێستەکە ئەبەخشن، ئەبێتە هۆی ئەوەی کە کونیلەکانی پێست هاتوچۆی خوێنەکە هادئتر ببێت، پێستەکە هەست بە ئاسوودەیی ئەکات. ماست بێت یاخود هەر شلەمەنیەکی تر بێت بە مەرجێک ماددەیەکی زیانبەخشی تیا نەبێت بۆ پێستەکە پێستەکە بسووتێنێت بەهۆی بوونی ئاوەکە تیایدا هەروەها بەهۆی ساردیەکە فێنکەکە کە یا بە پێستەکە هێمن بونەوە ئەیات بە بە پێستەکە ئێمە ناڵێن با خەڵک ماست بەکار بێنێ بەڵام شتێکی زۆر زۆر ئاسان هەیە هەر ئاوێکی سارد بەڵام سەهۆڵاوێکی زۆر بەهێز نا یعنی ئەتوانیت دەم و چاوی پێ بشوات هێمن بوونەوەیەک هەیە بە دەم و چاوەکە یاخود ئاوێک ئەگەر سەهۆڵاویش بێت لە ڕێگەی بەکارهێنانیەوە پەڕۆیەکی گونجاو نەرم، مەسەلەن مادەی زیانبەخشی پێوە نەبێت و پاک بێت، بکرێتە ناو سەهۆڵاوەکەوە، بخرێتە سەر دەموچاو، هێمنییەکی تەواو ئەیات بە دەموچاوەکە و پشوویەکی پێ ئەیات و ئیسراحەتێکی ئەیاتێ و هەست بە ئاسوودەیەکی زۆر ئەکات و دەموچاوی هێمن ئەبێتەوە. وەکوو چۆن کە مرۆڤێک لە دەرەوە هیلاک ئەبێت دێتەوە ماڵەوە سەرەخەوێک ئەشکێنێت، هەست بە ئیسراحەتی ئەکات، refresh ئەبێتەوە، دەموچاوەکە بەو شێوازە ئەتوانی بەس کاک refresh دکتۆر بکەیتەوە. لە باسی بەکارهێنانی ئاو یانی زۆر جار ئێستا بەتایبەت وەرزی بەهارە و ڕەنگە بەشێکی زۆر لە بینەران گەشت بکەن لە هەولێر بۆ دهۆک دهۆک بۆ سلێمانی گەرمیان کوێستان چیتە شوێنێک یەکەم جارتە ئاوی بە ئاوی ئەو ناوچە دەدن و دەموچاوەشێ من خۆم ئەو حاڵەتەم بەسەر هاتووە واتە کە ژینگەی گۆڕیوە گەر شەوێک مابمەوە دوایی گەڕاومەتەوە پێست وشک بوونەوەیەک ئەکات توێکڵێکی سپی دەرەدا ئەمە کاریگەری ئاوەکەیە یاخود کاریگەری گۆڕانی کەشوهەواکەیە لەو حاڵەتەیا چی بکەین یان ئەمە بۆ بۆ دروستە بێ ئەم ئەم گۆڕانی تێکچوونی پێستە. خۆی ئێمە ڕۆتینێکمان هەیە با بڵێین ڕۆتینی skin care یانی ڕۆتینی گرنگیدان بە پێست ئەگەر هەر کەسێک بتوانێت وا باشە لە لە شەویش و لە ڕۆژا کۆمەڵێک شت هەیە کە بەکاری بێنێت بەوەی کە پێستی بپارێزێت لە تێکچوون یەکێک لەوانە بەکارهێنانەوەی شێت بەکارهێنانی شێدارکەرەوەیە یەکی تر بریتییە لە ئەوەی کە پێشتر باسمان کرد بەکارهێنانی دژە خۆرە لە کاتی بەرکەوتنی خۆرە بەکارهێنانی غسولی تایبەتە بۆ شۆردنی دەموچاو. زۆربەی کات تەبیعەتی پێستی هەریەکەمان بە جۆرێکە، هەیە وشکە، هەیە چەورە، هەیە تێکەڵاوە. جاری واش هەیە گۆڕانکارییەکی بەسەرا یەت هەروەکو چۆن میزاجمان، تەندروستیمان گۆڕانکاری بەسەرا یەت، لە پێستیشا ئەم شتە ڕوو ئەیات. جا جاری وا هەیە لەوانەیە ئەم گۆڕانکاریە لە پێستەکە پەیوەندی بە سیستەمی فسیۆلۆجی عامی جەستەوە بێت، جاری وا هەیە لەوانەیە بەهۆی گۆڕانکاریەکی ژینگەیی و لایەنی دەروونی تۆوە بێت کە گەشتێکەکە یا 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 لە یاخود حاڵەتێکی دەروونیت هەیە کە لەسەر هەموو جەستە کاریگەری جێ ئەهێڵێت. لەو کاتانەیە ئەبێت شێدارکەرەوەکان با بڵێین وەکو پێویست بەکاربێنە کاتێک تۆ هەستەکەی کە پێستت زیاتر وشک خۆت وشکە بەڵام زیاتر وشک بووەتەوە ئەبێت لە جارێک بۆ نمونە زیاتر یەک جار پێشتر بەکارت هێناوە ئەو کاتە ئەیکەی بە دوو جار یا بە سێ جار شێدارکەرەوەکە بەکارێنێت بۆی کە شێدارکەریەکی زیاتر بۆ پێستت بگەڕێنێتەوە و نەهێڵی کە وشک ببێتەوە. دکتۆر باست لە شۆردنی دەموچاو کرد بە غسول زۆر جار ئاماژە بەوە دەکەن کە بەکارهێنانی سابوون زۆر باش نییە لەسەر پێست. کەواتە ئایا ئەم ئەم وتەیە ڕاستە کە غسول بەکاربهێنرێت باشترە لە بری سابوون و ئایا ئاوەکە سارد بێ گەرم بێ شلەتێن بێ چ جۆرە ئاوێک یاخود ئەمیش بەپێی جۆری پێستەکەم ئەگۆڕێت؟ سەبارەت بە بەکارهێنانی جیاوازی لە نێوان غسول و سابوون یاخود سابوونی شل و سابوونی ڕەقە بە شێوەیەکی گشتی سابوونی شل باشترە یاخود زۆر باشترە لە سابوونی ڕەق چونکە پێکهاتەکانی ناو سابوونی ڕەق زۆر جار مادەیەک بەکارهێنرێت لە دروستکردنی سابوونی ڕەقدا کە بۆ پەستاوتن و بەیەکەوە لکاندنی گەردەکانی سابوونەکەیە ئەمە خۆی. زیان لەسەر پێستەکە دروست ئەکات. لەبەرئەوەی ئێمە وەکو پزیشکان و وەکو پزیشکان و پسپۆڕانی بواری نەخۆشیەکانی پێست و گرنگیدان بە پێست زۆربەمان ڕێنمایی ئەوەکەین کە تاوەکو بتوانرێت سابوونی شل بەکاربهێنرێت لە زۆر ڕووەوە باشترە. بەس دکتۆر ئەم سابوونە شلە من بینیومە یانێ بەڕاستی دیسانەوە بەکارهێنانی بەبێ ڕێنمایی ڕەنگە باسمان لە پێستی چەور و پێستی وشک کرد یان ڕەنگە ئەسمەر لەگەڵ سپی پێستێکی تەواو ئەم با بڵێم پێم وابێ دیاری کراوە یانی خۆ نووسراوە یانی بە شێوە ئەگەر غڵت بەکاری بێنی ڕەنگە نەک سوودی لێ نەگەێنە زیانیش پێ بگەێنێ بەدڵنایەوە بم تۆ کەر پێستی وشک بێت غسولێک بەکاربێنی کە بۆ پێستی چەورە زیاتر پێستی وشکەکاتەوە لەبەرئەوە بێ گوێرەی پێستەکە با بڵێین غسولەکان اختیار بکرێت و بەکاری بێنیت. کەواتە کاک دکتۆر ببورە شوان بەپێی جۆری پێست چەور و وشک شۆردنی لە شەو ڕۆژێکدا چەند جار باشە لەوانەیە کەسانێک هەبن کە پێستیان وشک بێت لە کاتێکدا کە زۆر زۆر دەموچاوی بشوا زیاتر وشکە بێتەوە بەڵێ یاخود ئەوانەشی کە چەورە پێویست بەوە ئەکا کە زیاتر بشۆردرێت بەڵێ لە ڕووی عیلمی پزیشکیەوە ئەمە چۆنە؟ بەڵێ خۆی کەسێک کە پێستیشی زۆر چەور بێت باش نییە کە دەموچاوی زۆر بشوات چونکە زۆر شۆردن ئەبێتە هۆی irritation و دروستکردنی هەستیاری لەسەر پێستەکە لەوانەیە تووشی دروستبوونی هەوکردنی سەلکی موو و زیادکردنی زیپکەی بکات ئەو کەسانەی کە پێستیان زۆر چەورە ئەبێت ڕێگەی تر بگرنە بەر بۆ نمونە ئەنجامدانی بە چەند مانگ جارێک ئەنجامدانی بۆ نمونە hydra facial ێک یاخود تەقشیرێکی سەتحی بکات بۆی کە چەوری و پێستی مردوو لەسەر پێستەکەی زیاتر کۆنەبێتەوە لە هەمان کاتدا scrub بەتوانێ و کەسە بەکاربهێنێت مەسەن لە هەفتەیەکدا جارێک دوو جار بەپێی ڕاددەی چەوری پێستەکەی بۆ ئەوەی کە چەوری لەسەر پێستی کەمتر ببێتەوە نەک ئەوەی کە لە ڕۆژێکا هەنێک کەس هەیە هەڵەسێ بەوەی کە لە ڕۆژێکا هەر بە دوو سەعات جارێک دەموچاوی ئەشوات ئەمە شتێکی باش نییە چونکە وەکو پێشتر باسم کرد هەستیارییەک بۆ پێستەکە دروست ئەکات و کاردانەوەی خراپی ئەبێت. زۆر باشە کاک دکتۆر هەر پەیوەست بە پێستەوە ئێمە لە پیاوان بە تایبەت زۆرتر ئەو گرفتەمان هەیە ئەویش بەشێک ئەو پرسیارەکەن کە با بڵێن گوێ و پشتەوەی گوێ بۆ خوارەوە کۆنترۆڵ ناکرێ ینی ڕەنگە تۆ گەر ڕوت لە خۆر بێ زۆر جار پشتی تێکەی دڵێ زیاد لە حەد ڕەنگەکەی تێگەچێ خۆمەش دەستکێش شت نییە هیچ با بڵێن ئەو چارەسازانەی لە بۆ پارێزگاریکردنی پێست لە جیهانە هاتووە لە کوردستان خۆشبەختوان توانین بڵێن تەواوی ئەو بابەتانەی کە بۆ چارەسەرکردن و پارێزگاریکردن لە پێست هەیە هاتووەتە کوردستان هەمانە توانین کۆنترۆڵی ئەو بەشانەش کەین بەتایبەت پشت مل یا پشت گوێ زۆر ڕەنگی تێگەچێ یان ڕەش ئەبێت چارەسەر بکرێن. هەر بە هەمان شێوە یانی چۆن ڕێنمایانەی کە بۆ دەموچاو و دەست بەکارهێنرێت بۆ هەمان بە هەمان شێوە بۆ ئەم شوێنەش دەتوانێت کە پارێزگاری بکرێت بۆ نمونە ئەندازیارێک یاخود کرێکارێک کە لە دەرەوەیە لەبەر خۆرە با بڵێین ئەگەر بێت و کڵاوێکی گەورە بەکار بهێنرێت بەشی پێشەوەی دەموچاو و پشتیشەوە دابپۆشێت بە دڵنیایەوە کاریگەری خۆی هەیە یاخود لە جیاتی ئەوەی کە قەمیسێک یاخود تیشێرتێک لەبەر کات کە یەخەی نەبێت قەمیسێک لەبەر کات کە یەخەیەکی باشی هەبێت بۆی پشتە ملی دابپۆشێت لە هەمان کاتیشا بەکارهێنانی دژە خۆر چۆن بۆ دەموچاو بەکاریێنێت بۆ پشتی مل و بەشی پێشەوەی ملیش ئێمە پێشتر ئاماژەمان بۆ کرد بۆ پشتی دەستەکان بۆ قۆڵیش دەتوانی بەکاری بێنی بۆی کاریگەری خۆی هەبێت. وەڵا دکتۆر ئەوە پرسیارە هەر پێشتریش لە مێشکما بوو بەس بیرم چوویەوە یانی ئەگەر موبالەغە نیە بڵێم ئێستا ڕەنگە سەتا پەنجای بینەرانمان کە سەیرەکەن جیاوازی نەکەن لە نێوان پێستی خۆیان ئارێ بەڕاستی پێستیان وشکە یان چەورە ینی زۆر جار یەکێک لی بپرسێرە تۆ پێستت وشکە یا چەڵێ نازانم ئەگەر یەک دوو ڕێنمایی سادە بڵێ بۆی بینەران ئێستا پێستی جیاوازی خۆیان بکەن هەست بەوە بکەن ئایا پێستیان وشکە یا بۆی بتوانن سوود لە ڕێنماییەکە سەبارەت بە ئەم شتە زۆر دووبارە ئەبێتەوە با بڵێین ڕێگەیەکی ئاسان باسەکەین بۆی کە تۆ پێستت جیا بکەیتەوە بزانی کام جۆرە تەبعەن پێستی وشکمان هەیە پێستی چەورمان هەیە، پێستی تێکەڵاومان هەیە، پێستی هەستیارمان هەیە، ئەو کەسە لەوانەیە پێستی وشکێکی هەستیار بێ یاخود چەورێکی هەستیاریش هەبێت. ینی بە شێوەیەکی عام ئەتوانیت بەم شێوازە پۆڵێنی بکەیت. کاتێک تۆ دەموچاوت ئەشۆیت بە غسولێکی پزیشکی تایبەت کە دەستنیشان کراوە بۆت، کاتێک بەو غسولە ئەیشۆیت دوای سێ بۆ چوار کاتژمێر ئەگەر هەستت کرد چەوری لەسەر پێستت دروست بۆتەوە لە دوای شۆردنەکەیت ئەمیش ئەتوانی لە ڕێگەی پەنجەتەوە هەستی پێ بکەیت بۆ نمونە پەنجە یانی بە ناوچاوانتە لەگەڵ سەر ڕوومەتەکانتە. ئەگەر هاتوو هەستت کرد کە چەوری کە دروست بڵێین بۆتەوە نەرمێک یان خلیسکە با بڵێین ئەمە بەڵێ تۆزێک ئەها. بەڵێ کە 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 سەیرەکەی کە چەوری چا. هەبێت لەسەر یانی بریقە بریقەی بریقەیە. چەوریەکە لەسەر پێستت هەستی پێ ئەکەی با بڵێین ئەگەر هاتوو ئەم چەوریە لەسەر ناوچاوان و لەسەر ڕوومەتەکانە هەبوو یانی پێستی تۆ پێستێکی چەورە ئەگەر هاتوو هەستت کرد ئەم چەوریە لەسەر هیچ نە لە چاوە نە لەسەر ڕوومەتیشت نایبینیت مانای ئەوەیە کە پێستی تۆ یا پێستێکی نۆرمەڵە یاخود وشکە ئەگەر هاتوو هەستت کرد کە پێستەکە زۆر زبرە کاتێک کە دەستی لێ ئەیەیت هەست بە زبری پێستەکە ئەکەی عادەتەن ئەمە لە پێستی وشکا ڕوو ئەیات کەواتە ئەم پێستە وشکە و بۆیە تۆ ئەمە بە وشک ئەژمارەکرێت کاتێک هەستت کرد لەسەر ناوچەوانت هەست بە چەورێکە ئەکەیت و لەسەر ڕوومەتەکانت هەست بە وشکی ئەکەی کەواتە ئەمە combination ە تێکەڵاوە پێڵتر T-zone ینی زۆربەی زۆر خەڵکمان هەیە ناوچەوان و سەر لوت و چەناگەی چەورە بەڵام سەر ڕوومەتەکانی وشکە ینی پێستێکی تێکەڵی هەیە بەم شێوازە ئەتوانیت بە شێوازێکی ئاسان جۆری پێستەکەی خۆت دەستنیشان بکەیت کە ئایا ئەو پێستە پێستێکی وشکە یا چەورە. کاک دکتۆر هەندێک پێستمان هەیە کە ینی جیاوازی لە ڕەنگی لەناو پێستەکەی هەیە بۆ نمونە ئەم بەشەی ڕەنگێکی کە ینی هەر چەند ڕەنگێک لەناو پێستەکەیا کۆبۆتەوە ئەمە هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە؟ خۆی زۆربەی زۆر ئەم حاڵەتانە پەیوەندی بە جێنەتیکی ئەو کەسەوە هەیە ینی جۆری پێستەکەی ئەو کەسەوە هەیە بە تایبەتی ئەو کەسانێک کە پێستیان بڕۆنزیە یاخود ئەسمەرە هەنێ شوێنی پێستیان تۆخترە وەکو دەوروبەری دام دەوروبەری چاو لەم شوێنانەدا پێستیان تۆخترە زۆرترینی ئەم حاڵەتانە جێنەتیکە پێستی ئەو کەسە خۆی وایە وەکو لەوەی کە هۆکارێک هەبێت کە وای لێکردبێت جاری واش هەیە بەهۆی گرفتی پێستەکەوە یاخود بەرکەوتنی خۆر و کۆمەڵێک مەشاکلی ترەوە پاڵ ینی پێستەکە بێتە چەند ڕەنگێک با بڵێین لە هەندێک شوێنە تۆختر و هەندێک شوێنە کاڵتر ئەبێت. زۆر باشە دکتۆر گیان پرسیارێکم مابوو بەس هەر پرسیارەکەی ئێستا یکەم بەس وەڵامەکەی دوای بەرنامەکەم درۆ بزانم ئەمە سڕی مهنەکەی خۆتە یان هەر ڕەحمی خوایە تۆ هەر جارێ ئەیتەوە بۆ لامان گەنجتر بوویتەتەوە بەس دوای بەرنامەکە پرسیارەکەم وەڵامەکەم بەرەوە قەینا داوای لێبوردن ئەگەر کاتمان نەما دەرێنەر دەبێ کۆتایی پێ بێنین سپاس دەکەی بۆ بەشداربوون دکتۆر سپاس گیان. بێ دووبارە زۆر بەخێر بێی سپاس سپاس بۆ بۆ بەرنامەکەتان. بەڵێ ئازیزان زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر هێمن زەمان پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری لەم تۆرەی لەگەڵمان بوو ئومێد دەکەین کۆمەڵێک ڕێنمایی تەندروستی پارێزگاری لە پێستمان بێوەگەیاندبێت تەندروست باش و کامەران بن. تا پڕۆگرامێکی دیکە بەخوای گەورە و باڵا دەستان ئەسپێرین کاتێکی خۆش خواتان لەگەڵ. خواتان.